نامو بۆ هاو ها نامو بۆ هاو چێ بۆ چێ هاو بۆ من هەلو قوربانی من باشی ئەزانی چی ئێستا لەگەڵ ماڵەوە ئەچمە دەرەوە بۆ کاتێشتر پێنی پێکەم باش کاقەر نانا سەر تۆ ئەمرە کێش کاتێ تەلەفۆنکەی لە خزمەتە چاوەکەی میێخواڵان پرسە ڕاحی بنی بێەوەی بی گەڵا بە بڕۆی بە قوربانەی درەنگە پێشەوەی بڕۆین پێم بڵێ لەگەڵ کیا قسە تەکرد بە هێواشی کێواشی کوای هێواشی کاقەر ویشی پێم بوتم بۆ دوایی بۆ درۆکەی ئەو تۆ بە چیڵی درۆکەی ها وەکو بزمارداوتم ئەی تۆ عیب ناکەی زەلامێکی زل درۆکەی ئەی من درۆکەم جاجی کە فێری قسەی وانەبی نەمازی نەکەی جارێکی کە تێگەی ئەوە نەچێنە دەرەوە